من دایکم بڕە قەلبی تێک چووە، هەشت دەرزی لۆ دانا، بەس گوتی نابی ئەو دەرزەی لە خۆ بدەی، دەبی نانی بخۆی ئەوجە دەرزەکەی لە خۆ بدەی. کە نەچی لۆ دانا، هینامانەوە ماڵێ، نانی خوارد، دەرزەکەمان لێ دا، قەلبی ڕاست تێک چوو. قەلبی تێک چوو، کردمانە ناو سەیارەی، تەلەفۆنمان لۆ دکتۆر سەرداری کرد، دکتۆر سەردار دایکم قەلبی تێک چووە، گوتی بهینە کنم عیادەی. گوتم بیبەمەوە تەوار یان بهینمە کنە تو، گوتی نا بهینە کنە من. بردمە کنی سێ دەرزی تکەی لە سەیەک لێدا. سێ دەرزی لە سێک لێدا یەک جاری لە خۆش خۆی ینی ئاگای لە خۆ نەما. گوتم بیوە تەواری، بردمە تەواری، گوتی کاکە عەمری خوای کردیە ستان لێدایان گۆ بەربی تۆ چێ؟ گوتمان کاکە ئەوە ئەو دەرزیەمان لێدا. گوتیان ئەو دەرزیە نابی لێ بدرێتن، ئەو دەرزیە بەس لە خەستەخانەی حکوومی هەیە. یانی ئەو دەرزیەی کە لێی داوە نابێت لە سەیدەلەکان بفرۆشرێت. نابێت لە سەیدەلەکان بفرۆشرێت ئەو دەرزیە. دەرزیەکە ئەگەر بە پێمان پیشان بەی ئەوە گوتیان نابێ ئەمە لە سەیدەلی بفرۆشێت تەنیا حکوومی. بەس خەستەخانەی حکوومی ئەو دەرزیە هەیە، نابێت لە سەیدەلەکانی ئەهلی بفرۆشرێتن. ئەدی داچی بەڕێزتان هیچ حەساسی هەبووە بە هیچ دەرزیەکی؟ نا نا هیچ حەساسی نەبووە نەخێر. هیچ نەخۆشیەکی تری هەبوو؟ هیچ نەخۆشی نەبوو بەس ئەو پەتایە گرتبوو. یانی بە بەستی پەتایەک برتانە لای دکتۆر و کاتێک گوتی ئەو دەرزیە لە ماڵەوە لێدا، کێ ئەو دەرزیەی لێدا؟ هەر بەخۆی دەرزی لە خۆی دا. یانی پێی گوتبوو ئاوا بە کانونە لێ دانابوو، کانونەی دانابوو بە کانونەی لە خۆ بدە. دوای لێدانی دەرزیەکە سەحەتی تێک دەرزیەکە لەوانەیە نیو دەرزی چوو بۆ قەلبی یان نەچووتە قەلبی. بەلێ. یانی هەر کە دەرزیەکەی لێدا قەلبی تێک چوو. یەکسەر یانی هۆشی لە خۆ چوو ئاگای لە خۆ نەما.